سنوری داری و دیموگرافی زور بی پارزگاکانی گوری بو لیستاش دولتیانی کرکوک دولا انجمنی نون راندکن پلبکن لپسند کردنی و پروژه قانونو پیانوایا با پسند کردنی ماف بو خوان ماف دگاره توا سودرانی سیاسیش پیانوایا پسند کردنی پروژه قانونی اصایی کردنوی سنوری داری پارزگاکن سودی بو زور بی پارزگاکانی عراق دبیتو هنگاویک شا بو جبجی کردنی مادی صدو چلد هاولاتیانی پارێزگای کەرکووک داوا لە ئەنجومەنی یونانەرانی عێراق دەکەن پەلە بکەن لە پەسەندکردنی پرۆژە قانونەکەی سەرۆک مامجەلال کە بۆ ئاساییکردنەوەی سنووری ئیدارەی پارێزگاکان پێشکەشی ئەنجومەنی یونانەرانی کردبوو هاوڵاتیان پێشیان وایە بە پەسەندکردنی ئەو پرۆژە قانونیە ماف بۆ خاوەن ماف دەگەڕێتەوە و باری دیموگرافیای پارێزگاکان ئاسایی دەبنەوە کە بەهۆی چەند بڕیارێکی مەجلیسی قیادەی سەورەی هەڵوەشاوە شەوێندرا بوو وەکو سەرەتایەک بۆ جێبەجێکردنی مادەی 140 کە ئەو پرۆژەی نزیکەی دوو ساڵ تا سێ ساڵم پێشکەش کراوە کە سەرەتایەک بوو بۆ جێبەجێکردنی مادەی 140 بەڵام هەنگاوەکانی تکە جێبەجێ نەکراوە من داواکارم لە ئەو ئەندام پەرلەمانە بەڕێزانەی پەرلەمانی عێراق وەکو هەنگاوێک وەکو دیارییەک پێشکەشی کەن بۆ کەرکووکیەکان هەوڵێ بدەن کۆدەنگیەک کۆبکەنەوە لەسەر ئەم پرۆژە یاسایە کە بریتیە لە گەڕانەوەی ئەو قەزاناحیانەوە کە ئێستا دوورکەوتن لە شاری کەرکووک لەبەرەوەی ئێستا دەزانی ئەگە بۆ نمونە دووست بێنینەوە دەبین لە قەیرانێکی ئەمنی زۆردایە ئەگەر بگەڕێتەوە سەر شاری کەرکووک ئەوە دەتوانێت لە ڕووی ئەمنیەوە ئەو قەزایە بەرەو پێشوونێکی تری بۆ بچێت وا گەڕانەوەی قەزاناحیەکانی بۆ نمونە چەمچەماڵە شوێنەکانی تکێ بگەڕێتەوە بۆ سەر کەرکووک ئەوە دەبێتەوە ڕێژەی کورد لە 150 زیاتر بە شێوەیەکی ئەمانەوە بێ ئەگەر بە هەر شێوەیەکی دیکە بێ من هیوادارم ئەم هەنگاوە بدرێت و دەستخۆشی لە بەڕێز مامجەلالەکەن بۆ پرۆژە یاسایی کە پێشکەشی کرد هیوادارین ئەندام پەرلەمانەکان بە زووترین کات هەوڵی بۆ بدەن و زیاتر خۆیانی بۆ ماندوو بکەن بۆی جێبەجێ بکرێ کە ئەوە پێویستە بۆ ناوچە کوردستانیەکان داوا لە ئەندام پەرلەمانەکانەکەین هەوڵێکی جددی بدەن بۆ جێبەجێکردنی ئەم پرۆژە یاساییە بۆ یەخستنەوەی ئیداریەکان و گەڕانەوەی ناوچە دابڕێنراوەکان هەوڵێکی جددی بدەن دەنگی ئێمە بگێنن بە بەخا دەرکردنی ئەم پرۆسە یاسایە کە ئەو ناوچە دابڕاوانەی کەوا بگەڕێنەوە سەر هەرێمی کوردستان لەسەر بڕیاری سەرۆکی کۆمار مامجەلال هیوادارین لە ئەندام پەرلەمان بە جددی کار لەسەر ئەم پرۆژێ بکەن بۆ ئەوەی بە زووترین کات جێبەجێ بکرێت لەبەرەوەی سوودێکی زۆری هەیە بۆ کەرکووک پرۆژە قانونی ئاساییکردنەوەی سنووری ئیدارەی پارێزگاکانی عێراق لە دەی تشرینی یەکەمی ساڵی 2011 لەلایەن سەرۆک مامجەلال سەرۆککۆماری عێراقەوە پێشکەش بە ئەنجومەنی نوێنەران کرا شارەزایەکی بواری قانونی دەڵێت پرۆژە قانونیەکە داوایەکی دەستوریە و دەبێت پەسەند بکرێت ئەوەشی خستە ڕوو کە پێویستە پەرلەمانتارانی کورد لە ئەنجومەنی نوێنەران پێداگری لە پەسەندکردنی ئەو پرۆژە قانونیە بکەن پروژه یاسای گەڕانەوەی ئەو پارچە دابڕاوانەی لە پارێزگای کەرکووک و لە شارەکان هەنگاوێکی زۆر گرنگە بۆ جێبەجێکردنی پرۆسەیەکی سیاسی نوێ و جێبەجێکردنی پرۆسەی دیموکراسیەت و دەبێت کاری بۆ بکرێت کە ئەوەیشی کە جێی مەبەستە ئەوانەی کە ئێستا لە دەسەڵاتان وەکو نوێنەرەکانی کەرکووک لە پەرلەمانی عێراق بەڕاستی ئەبێت جەخت لەسەر ئەو کارە بکەن لەسەر جێبەجێکردنی ئەو پرۆژەیە بکەن چونکە بە جێبەجێکردنی ئەو پرۆژەیە هەنگاوی یەکەم بۆ جێبەجێکردنی مادەی 140 کە دواتر مافی کەرکووک و شارەکانی تر بگەڕێنەوە سەر سەرچاوەی ڕاستەقینەی خۆیان ئەویش هەرێمی کوردستانە چاودێرانی سیاسی پێیان وایە پەسەندکردنی پرۆژە قانونەکەی سەرۆک مامجەلال لە ئەنجومەنی نوێنەرانی عێراق گرنگی بۆ سەر جەم پارێزگاکانی عێراق و پارێزگای کەرکووک بەتایبەتی دەبێت جێبەجێکردنی مادەی 140ش هەنگاوێکی گرنگ دەبڕێت بەمەش ئومێدی جێبەجێکردنی بڕگەکانی دیکەی مادەکە زیاتر دەبێت و ماف بۆ خاوەنەکانی دەگەڕێتەوە شوان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک باوی تەواوبوونی پرۆژەیەکی خزمەتگوزاری و بوونی کەموکورتی و کێشە لە هێڵی گواستنەوەی تەزووی کارەبا و چەند خزمەتگوزاریەکی دیکە دانیشتوانی چەند کۆڵانی